هردو وێستگای وەبەرهێنانی کارەبای دوکان و دەربەندیخان لە پێشدا 700 مێگاوات کارەبایان بەرهەمهێناوە. ئێستا بەهۆی خراپی و لە کارکەوتنی چەنەکەیەکی ئەو وێستگانە کەمتر لە 200 مێگاوات کارەبا بەرهەمدێنن. ڕۆژانە ئاوێکی زۆری ئەو بەنداوانەش بە فیڕۆ دەڕوات. ئەمە لە کاتێکدایە تا ئێستا خەڵکی کوردستان پشتیان تەنها بە کارەبایی مۆلی دەبەستووە. وێستگەکەمان پێکهاتووە لە 5 یەکەی بەرهەمهێنان، هەر یەکەی یەکتوانەی بەرهەمهێنانی 80 مێگاوات کارەبا هەیە، بەواتە توانای بەرهەمهێنانی 600 مێگاوات کارەبامان هەیە. لە ئێستادا بە پێی پرۆگرامی ئەو پرۆگرامی کە لە کۆنترۆڵ مرکزیەوە دانراوە، ئێمە دوو یەکەمان لەکاردایە، هەر یەکەیەک نزیکەی 55-60 مێگاوات کارەبای لێبەرکراوە. ئێستا لەو کاتەدا لەوانەی نەتوانین 5 یەکەی شوێکەکەی نەتمرین، یەکەیەکمان هەیە ئامادەیە بۆی شوێکردن. دوانەکەی تر پێویستیان بە کاری سکانە و کۆمەڕەکاری ساکسازی و دەتوانێت ئامادە بێتەوە بۆ ئیشکردن. حکومەتی هەرێمی کوردستان بە پێی پێویست بایەخێکی باشی بەم دوو وێستگە نەدا، وێستگەی بەرهەمهێنانی کارەبای دەربەندیخان لەگەڵ وێستگەی بەرهەمهێنانی کارەبای دوکان. سەر ڕای ئەوەی کە ئەم دوو وێستگەیە وێستگەیەکی کەم مەسرفن، وێستگەی کارۆ ئاوین کە هیچ شێوەی مەسرفێک ناخاتە سەر حکومەت، ئەو کارەبایشی کە بەرهەمهێنێت زۆر زیاترە لەو موشە و نەسرەی کە دابینیەکەن بۆ وێستگەکەمان. بەڕێوەبەری بەنداوی دوکان باز دەوە دەکات ئەوان بە پێی بەرنامە و کاری خوان ئاو بەردەدەنەوە. جگەلەوەش وەزارەتی کارەبا هەر کات پێویستی بە یەکانی کارەبا هەبێت ئاو بەردەداتەوە بۆ بەرهەمهێنانی کارەبا. بەرپرسانی بەنداوی دەربەندیخانی دەڵێن ئێستا کەمتر لە نیوەی توانای بەنداوەکە ئاوی تێدا گلدراوەتەوە. هەرچی ئاوێککە ئێمە بری ئەینەوە ناڵین بە خۆڕایی ئەم ئاوە بڕوا داوا لە کارەباکەی نەڵین ئەو ئاوەمان پێویستە ئەمە نەمەترە مکعبە ئێوە توان کارەبای پێتەولیدکەن. لەبەرەوە ئەوانش بە پێی توانای وحدەکانی خۆیان ئەو ئاوەی کە بەر ئیرێتەوە لە ڕێ ئەوانەوەی ئێمە ئاومان بەرنایاوەتەوە، وەزارەتی کارەبا بەری ئەیاتەوە کارەبای پێتەولی دەکا. بەڵام خۆ دەزانی کارەباکانی کە لە وزەی پاچی ئاوەکانمان دەسەکەوێ ئەمە نەکەمە هیچ ئاعتیمادێک ناکرێتە سەری بەس بووی ئاوکە بە فێڕۆ نەڕوە. دۆخی ئاو ئێستا ئێمە ئاستی ئاومان لە ئاستی 470 کە نزیکەی 15 مەتری ماوە بۆ پڕبوون، بەڵام لەو ئاستە زیاتر ئێمە ئاوی تێناکەین، چونکە تا ئێستا ناتوانین گرانتی لە 100% سەلامەتی بەنداوەکە بدەین. هەردوو بەنداوی دەربەندیخان و دوکان 9,500,000,000 لیتر سێجا ئاو ئەمبار دەکەن و بەرهێنانی کارەباکەشان دوکان پێگاتووە لە 5 یەکەی بەرهەمهێنانی کارەبا و دەربەندیخانیش پێگاتووە لە 3 یەکە. کە کەمترین کارەبا بەرهەمدێنن ئەویش بەهۆی لە کارکەوتنی چەنەکەیەکی بەرهەمهێنانی کارەباوە کە تا ئێستا لەم هەموو قەیرانی کارەبایەدا حکومەت ئاوری لەم پرۆژە گرنگ و ساتیژە نەداوەتەوە. 27 ساڵی دەسەڵاتی پارتی وێژێتی نەیانتوانێت کێشە و قەیرانی کارەبا چارەسەر بکەن. ئەیانتوانین لە ڕێگای ئەم ئاوە باشترین کارەبا بۆ هاوڵاتیان دابین بکەن، بەڵام نەک ئەوەیان نەکردووە. خەریکە لە سای دەسەڵاتەکەی ئەوەندا هەردوو بەنداوی دوکان و دەربەندیخانیش لەدەست دەدەین. عەبدوڕەحمان ئەبوبەکر، نێدراوی KNN دوکان.